بوو؟ چیشتان هەبوو جەناب؟ ئیشمان بە عەلێ بوو، لێرکانە نییە؟ ناوەڵە چیشتان پێ بوو؟ چ نییە، ئیشەکی وا نییە، هەر حەزمان لێ بوو بیبینین. حەزتان لێ بوو بیبینن؟ نا وەڵڵا ئەمن ئیشەکم بەنگۆیە. ئیش؟ چ ئیش؟ ئاها ئەنگۆ لۆ نایەن پیاوەتیەکم لەگەر بن. واز لە عەلەی بینن ئەنگۆ بەڕێی خۆتان و ئەویش بەڕێی خۆی. مام مەجید، خۆ مە ئەو ڕۆنیە عەلەی دەناسن، هەر منداری یەک کۆرانینە، دوایە ئەمە چمان لێی دەوێ، هەر عەزمان لێیە لەگە یەک بگەڕێن و تەواو. هەستە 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 لێرە هەستە بڕۆ دەمم بدەی عەلە لێرە نیە و چیدی قەبوڵ ناکەم بێ لێرە. باشە باشە پارمەدە. کامۆ سەدا ئەوە چ دەکەن لێرە؟ چ دەکەین لێرە؟ هاتینە کنە تو بابیشت لە باتی بەخێرهاتنمان بکا ئەوە دەبینی دەرمان دەکا. عەلا کولین دە بڕۆ با بچینە ژێر دانیشن بڕۆ. بڕۆ ژۆرێ چ دەفم من لەو ناوەی دەمنێت یەڵا یەڵا بڕۆ دەرێ. بابە ڕجال لێرەکەم مەکە هەڵا خەتیشمان لێ غڕ مەکەوە بڕۆ با بچین بڕۆ دەی. باشە من ئێستا تێناگەم ئەمن چەند جارم بۆ گۆگۆ نێنە چایخانەی خۆتان بە بابی من پیشان مەدەن. باشە جەناب ئەمە چەند ڕۆژە چاوەڕێت دەکەن لۆ جوابت نەبوو ها؟ کورە جوابی چ تەڕەماشی چ لۆچمان گۆ هێشتان یەک دەقە خێر لە خۆم ببینم دیتت دیتت کو بابیشم هار بوو. عەلا وەختی هەندێ نیە کابرا ئینتزاری جوابی مە دەکا. باشە ئەنگۆ بە من نارێن کورەتانن ئەو جیهازەی بدزن. کورە تو لۆ هەندە گێلی. کابرا بە خۆی لە خەستخانەی دەوام دەکا. شەوەکی ئاودیو دەبین و دەدزین و ڕاست دەینێرین. کورە کاکە ئەو دزیە زۆر زەحمەتە. کورە ئەوە دایرەی حکومەتیە دایرەی حکومەتی شوڕتەی تێدایە حەڕەسی تێدایە. کورە دەبڕۆ غەشیم ئەتوو وازانی ئەمە بە نێژینی و ڕانێ دەچین شەوەکی لۆی ئاودیو دەبین و بڕۆ بەخێرا بی. باشە کامۆ ئەو ئیشە کەنجین دەکرێ؟ لەو دوو سێ شەوەی خەبەرت دەدەینەوە. خۆ خێرێکی باشی تێدایە لە بۆ من وەنیا؟ خەمت نەبی بەس ئەو مەسەلە سەر بگری وەعدی پیاوان دەبی لەناو پارەی غەرقت بکەم. خدر. بەڵێ؟ باشە تۆ وەعدت نەبوو کە هاتەرێکی تازە بۆ من بکڕی؟ با. وەعدم داوە. ئەی کوا تۆ وەعدت هەر قسەیە. ئێ کچێ ژیان ئەتوو دەزانی من مەجالم نیە ئەمن مەشغوڵم ئەو دوو سێ ڕۆژەی. ئێ باشە کە من تەک نیە لە مەتبەخی؟ من حەزم لەوە نەماوە مۆدێلی کۆنە. ئێ باشە باش مۆدێلی کۆنە کەچی مۆدێل نوێت دەوێ ئەوە چ پێویست دەکا ئەتوو بە من بڵێی ئەوە پارە لە ماڵێ 3-4 هەزاری دەست دێ بڕۆ بازاڕی چت دەوێ لۆ خۆت بکڕ. قەینا ئەزانم پارە زۆرە بەس من حەزەکەم تۆم لەگەڵ بی. ئێ باشە ئەمنی چ پێ دەوێ ئاخر مەعقولە ئەمن لۆ کەوتەرشە دەست بێم بازاڕی بە خۆت بڕۆ بکڕە و ئا ئەوە جەڕەسە هەستە بزانە کێیە هەستە دەرگای بکەرەوە. خدر، بڕۆ کۆنتەری برازاتە بزانە چی ئەوێ. ئێ کچێ دە وتگت با لێرە نیە لە مەحەلێ لە جێیەکیە هەر شتەکت گۆت بایە خوا عەفت. نا نا قەینا با بێتە ژوورێ با بزانێ ئێمە لە چ حاڵێکاین و چۆن ئەژین. ئا کچێ تو زۆر زیرەکی دەزانی دە لێگەڕێ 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 با بێتە ژۆرێ قەیناکە بەس ئەتوو بڕۆ ئەو دی وازمان لێ بێنە هەندەکی با بە تەنێ دانیشین. سلام علیک مامە. سلام دە وەرە بزانم. مامە کوی؟ بەخێر بێی. باشی؟ دانیشە. مامە وەزعت کوە؟ باشم. دەبرێ بزانم ئەوە لۆ هاتبووی خێرە چیشت هەبوو؟ وەڵاهی مامە بابم زۆر نەخۆشە. چیتی؟ وەڵا بردمانە دختۆری فەقەراتی تەواو نیە. دختۆر گۆتی مانگێک دەبی بڕێک ئیسراحەت بکە. وەی. ئێ دوایێ؟ وەڵا دوایێ گۆتی دەبی بچنە موسرێ ئەشعەی بگرن. پاشان ئەشعەکەی بینەوە من لێرە تەمەشا دەکەم بزانم ئەگەر پێویستی بە عەمەلیاتی بوو دەبی عەمەلیاتی لۆ بکەم. هەمووی خەتای خۆیتی. ئێ مامە لۆ هەم خەتای خۆیتی. کورە بابە پیر بووە پیر فەوتایە مردەوە. ڕۆژێ هەر تا ئێوارێ سبەینە و نیوڕانە ئێوارە و مەغریب عاربان ڕاشە مرد دەبی ئیسراحەت کا دانیشی. مامە بەخودا ئێمەش دەزانین ئێ ناچارین ئەگەر ئەو ئیش نەکا کێ ئیش بکا خەرنا کۆمەرە مدارەشی لەسەر شانیە. عەلا کولین ئەو مەوزوعە چ پەیوەندێکی بە منەوەیە؟ وەڵاهی ئێستا من لۆی هاتیمە بڕێک یارمەتیمان بدەی. یارمەتی چ؟ وەڵا مامە هاتیمە بەشکو 500 دینارەکم بدەێ بابم بنێرمە موسرێ بەشکو ئەشعەشی لۆ دەگرین. لۆ جەناب ئەو ئەشعە لێرە نیە؟ نەخێر هێشتا دەرێن ئەو جیهازە نەهاتە ئێرە. باشە کۆچەرە تو بابت ئەتوی ناردی یان بەخۆت هاتی سەر بەخۆ؟ ناوەڵاهی مامە سەر بەخۆ هاتم. بام ئاگای لەو وەزع و مەوزوعەی نیە. تازە کێ دەرێ من پارەم هەیە یارمەتیتان بدەم؟ باشە مامە ئەگەر ئەتو پارەت نەبی دەبی کێ هەیبی؟ نیتم کوڕم نیتم یانی مەخسەدم پارەم نیە ئەمن هەموو لە ئیشێ دانایە هەموو لە دەگەڕێ پارەیش کە لە مالێ دانانێم. یانی ئێستا نیتت؟ نیتم نا ئەمن دوایێ درەنگمە ئیشم هەیە دەڕۆم دەچمە شەریکەی ئەوەندە تاقەتم نیە دانیشم دانیشە بەڕاستی. مامە دانیشە ئەمن دەڕۆم زۆر مەمنون. خواحافیز بی. خواحافیز مامە. وەڵا وا باش نۆبەتی وێ هەر ئەوە مابوو جەوەرە وەڵا چیە پارەم بدێ لە کێ بی. کوڕم شێرۆ نەدەبا لەگە کەریمی وەها بکەی. وەڵاهی بابە لەبەر خاتری تو نەبا هەر دەمکوشت دەمن. بابی من کەریم خێن بەری چاوی گرتیی دەیەوێ کێشەکمان لۆ ببینتەوە. یەعنی قابلە دەیەوێ کێشەی چمان لۆ بینیتەوە با ئەو جارە بینم پێ خواردانە بزانم کو لە تو پەتی دەکەم. ئاخر کێشەی من لەگەر تو ئەوەیە. چیە بابە کێشەکە چیە یەعنی؟ کێشەکە ئەوەیە بسەک بێر چاوی خۆت نابینی بابی من. مەقسەدت چیە؟ مەقسەدم ئەوەیە دامان ئەوە کەریمت کوشت باشە خزم و کەسوکاری نارێن چی یەعنی مار و مداری نارێن چی؟ ئەدی باشە چ بکەین عیلاج؟ عیلاج دەکرم نە. دەبرێ لۆ پێم نارێ دە عیلاجەکەم پێ برێ. هەندێکی کە با ئینتیزار بکەین هەندێکی کە تەحەمول کەین ئەگەر بە قسەی خۆش هاتە پێش ئەوە هات ئەگەر نەهات ئەو کاتە ئەمەش عیلاجێکی لۆ دەبینینەوە. کورە دەرێم ئەو جولەکە هەر نەهات مارت خرانەوی. هەموو خەتا تۆ بی جان پێ گۆتی با لە پەنای بیکوژی خلاس کەنێ وەرە گەرمە ساغ نابتەوە ئی هەندێ نێرە گەمە دابێ. کورە دێ دێ ئەدی ئەوێ ڕۆژ لە چایخانەی وەعدی نەدا. کورە هاتنی چێ و حالی چێ. کورە ئەوەی تێدا کو نایە. ئەوە هات. سلام علیکم. سلام ئەهلەن بەخێر هاتی. ئەوە لۆ هات ئاخر بوو جەناب. کورە چ سوالم یەعنی نازانم وەڵاهی لە دەست ئەو بابەی گیرم خواردیە هەر کو دەجولێمەوە لە پشت سەرم ڕاوەستایە دە وەڵاهی ئێستاکە هەزار دلۆ دۆلەسەم لۆگە کردیە تا هاتیمە دەرێ. ئەی عەمرت نەمینێ زەندەقی لە بابی چووە. دێ کورە بابمە غەمی چ لێمە و بە لێم بە چ کەتێدا. عەلا کولین با بڕۆین درەنگە. ڕاوەستێ بابە هەموو شت مەزبووتە یان نا؟ مەزبووتە خەمت نەبی. ئەدی سەیارەکە؟ ئەو سەیارە بەر دەرکەی هەوە. هەو بوو؟ هەوە. دە با بڕۆین. دە با بڕۆین دەی دە یاڵلا. کورە ئاخر ئەنگۆ تەئکیدن ئێستا کابرا چاوەڕێمان دەکا؟ کورە ئا ئاسندانت لێ دارێ وەڵا کابرا هەموو شتی حازر کردیە تۆش مێشکی منت برد. ئەلە تو بە منالی لۆ ها دەترسی کاکە هەموو شتێکمان تەرتیب کردیەو دە بەسە ببڕێنەوە خۆ مێشکت بردین. باشە ئەدی ئەو سەیارەی لە کوێ ڕادەگری؟ کورە لە نێزیک دیوارەشی ڕایدەگرین و بڕاوە. تێناگەم ئەگە یەکە کات ڕەقەمی گرت؟ خەمت نەبی گیانە ڕەقەمەکە قوڕمان لێدایە کەس پێی ناخینرێتەوە. عەلانکە دەیبڕێنیەوە یان نا مێشک سەرد بردم مارت خرا نەبی. باشە باش ئەوە بێدەنگ بوو. وڵاتی من هاتیتەوە سەعات چەندە؟ حەو سەعات سێ شەوێ دەبێ وە چێوە سبێ وتیمە بەخە کورە بەختیار بەختیار بەختیار. ها بابە هەست بێ. هەستە کوڕم هەستە بزانە عەلی برات نەهاتیەوە. باشە بابە باشە بزانم لە ژۆرەکەی دی نیە. دەبڕۆ کوڕم دەی بابم دەبڕۆ دەی زوو. لا حول ولا قوة الا بالله العلی العظیم ئەتو بڕۆ لەس ئەو عەلیە چم بەسەر هاتیە یاڕەبی ئەتو وەرە بە شەویش نەیەو مالی خۆت سەگ تۆپ بی. بابە چووم لەو دیویش نەبوو هێشتا نەهاتیتەوە. کوڕە کو نەهاتیتەوە ئەوە سەعات لۆ سێ شەوێ دێ وەختی بەیانیە. ئێ ئەمن چ بکەم وەکی نەهاتبیتەوە. بڕۆ بتۆپە بڕۆ سەندا لە توش بدا و لەویش بدارێ وەڵڵا. ئێ ئەمن لۆ قابیلە ئەمن چم کردیە. بڕۆ بتۆپە بڕۆ بڕۆ توش گەورە بی لەوی باشتر نابی ئەمرت نەمینێرێ وەڵڵا. چ بڕۆنێ ها چما بەسەر هاتێ لەس ئەو منداڵانە یاڕەبی وەرە کاسبی لۆ چ ناو عەولادە چی دەکەی. کۆسەر. ها بابە. چ دەکەی کوڕم؟ وەڵاهی ئەوە دانیشتمە خۆ دەدەمە بەر ڕۆژێ بابە. چ دەبینم زۆر بێتاقەتی کوڕم. هیچ نیە بابە هەر بڕۆکەک ماندیمە. ماندی؟ ئەرێ وەڵا هەر بڕەک بێتاقەت بووم. کوڕم تەمەشات دەکەم ئەو ماندی بوونەی تو ئەو بێتاقەتی بوونەی شتەکی هەیە دە پێم برێ چیە؟ وەڵاهی بابە برێم چ ئەوە چوومە مارێ مامم. مارێ مامت؟ لۆ چ چووی بابە؟ لۆ بە من نەگوت؟ وەڵاهی بابە برێم چ چوومە هەندەک پارە و شتی وا لێ وەرگرم لۆ عیلاجی توو. لا حول قوة الا باللە ئێ باشە کوڕم مامت لەو نەوعە پیاوانە نییە کە دەستی کەس یارمەتی لۆ کەس درێژ بکا یەک پارەی نادا. بابە مەجبوور بووم بەس قەت نەمزانی ئەوا لە هیچ پووچ و تەماعە بام. ئێ باشە تۆ ئەی ڕۆژە لەبیر چوو ئەمن چوومە کنی لۆ مەسەلەی عارەبانەکەی هەر مابوو شێتم بکاتن بابی من. دەزانم بابە بەس ناچار بووم ئیدی ئەمە ڕوو لە کێ بکەم. ئەتوش پێویستت بە پارەیە لۆ عیلاج و میلاجی. مەجبوور بووم بچمە کن مامم. باشە مامۆ ژن لەوێ بوو؟ ئەرێ وەڵا لەوێ بوو. ئەو چی گۆ؟ کورە سەت خۆزگەت بە مامم کە. کوڕم ئەمن دەزانم مامت لە ترسی مامۆ ژن نایەوری شەقاوەکی بایە بابی من. وەڵا دەنا بابە من هەر کە گەویشتمەوێ هێشتا سەلامم نەکردبوو. مامم زوو بە مامۆژنم گۆتیە تۆ هەستە بڕۆ ئەو دیوی. دەزانی لۆ وەی پێ گۆ؟ ناوە. نەکوو لەبەر چاوی تو قسەی پێ برێ. چما مامت. لە ترسی مامۆ ژن دەوێری پەنجە ناو ئاە بنێتن؟ وەڵاهی ئەگەر وەزع ئەوها بڕوا مامم باش سەری دەستە قوڕێ. باش سەری دەستە قوڕێ ئەمیش دەزانم باش سەری مامت دەوێری ئەو پوشکەی بجولێنێتەوە لە جێی خۆی ئەو ملک و ماڵ مار و مارەتە هەموو بە ناوی مامۆ ژنە کوڕم. باشە بابە دەرێم. دەرێ چ بابە؟ دەرێم باشە ئەدی عیلاج پارەی لە کێ پەیدا بکەین لۆ تو لۆ ئیشاعەی لۆ فەحسی. خوا کەریمە کوڕم ئەگەر خوا دەرکەکی قەپات کە هەزا دەرکەی دەکاتەوە کوڕی من. لێ هات بە خۆ بکڕۆ بێنە سەرم قەیناکە لۆ خۆم عیلاجت دەکەم. مەحمود! مەحمود! وەرە! وەرە دە وەرە سندانت لێدە مەحمود. ئەو لەگەر تۆم نییە؟ ها کاک کەریم ئەوە هاتم چی شتە بوو؟ وەرە ئێستا دەچینە دوو سەباحی. برێ کەریم گۆتی ئێستا بێتە ئێرە ئیشم پێیە ئیش. باشە خالە تو چیشت بە سەباحیە وا شەیتانە بە سەباحی هەر دێتن. ئەتوو قسە مەکە لەوجە لەوچێ مەکە ئەمن ئیشم پێوە کەس پرسیاری وەتوو کردیە؟ خالە ئەمن هەر لەبەوەم ئەتوو تووشی مشکیلە نەبی. ئەمن دەرێم ئەتوو قسە مەکە ئەتوو بە پارە لەکرە من ئیشێ دەکەی. مادام بە پارە ئیشێ دەکەی خۆت تەداخولی هیچ ئیشەکی مەکە. باشە باش خالە بەران. بەرانە چی کورە؟ خوا ماری دەست کورتی کاول کاتن. خوا لە تەپر سەری تودا تێگەیشتی؟ بڕۆ بانگی سەباحیم لۆ بکە بڕۆ ئێستا بێتە ئێرە ئەو جارەی لەوچە لەوچێ بکەی دەرت دەکەم یاڵە بڕۆ یاڵە. خوێڕی تۆڕی ئەرێ وەڵا دەمی درێژ بووە. باشە بابە ئەمە چ بکەین؟ پێدەچی کەریم وازمان لێنەینی. کوڕی خۆم ئەمە دوژمنداری کەریمە پێ ناکرێ بابی من. وادی مەخسەدت چیە؟ یەعنی هەرەوها لێ دانیشن و کەریم بێ بە کەیف خۆی تێمان بەر بیتن؟ مەخسەدم ئەوەیە ئەمە تاقەتی کەریممان نیە بابی من. تاقەتی تفەنگمان نیە هەرچی ئەمە لە برسان دەمری بابی من. بابی ڕەحمەتیم دوژمنداریەکی لۆ من بەجێ هێشت و ئەو وەزعەکەی مەیە. کوڕی خۆم ئەمن نامەوێ دوژمنداریەکی لۆ تو بەجێ بێلم یەکیکە. بابە دەزانی چیە ئەمن لەوەش زیاتر تەحەمولم نما ئەو جارە ببینم کەریم پێی خوار دابنێ بەخۆم زام چی لێ دەکەم. مەخسەدت چیە شێرێ کوڕم یانی دەتەوێ کەریمی بکوژی و توشی دوژمنداریەکی کەم بکەیەوە؟ باشترە لەوەی ئەمە بەسەر شۆڕی بژین. کوڕم مەوزوع ئەوە نیە بابی بابم ئەمن دەمەوێ ئیشەکەی بە نەرم نیانی حل کەم دوایە دوایەش دەچمە لای مەلا عەوڵای لەوێ بزانین ئەو عیلاجێکمان لۆ ناکا. باشە گەر عیلاج نەبوو؟ کوڕم هیچ ئیشێک نیە لەکن خوای زەحمەت بیتن ئیشاڵا خوا عیلاجی ئەو مەوزوعەمان لۆ دەکاتن. دە با بچین نوێژەکەی بکەینەوە بانگی دا. با بچین. دە بڕۆ. ئێ ئێ باش باشە باش. ئێ کچێ تێگەیشتم ئەی هاوار تێگەیشتم زانیم بابە. ئێ پێم نەگۆتی؟ باشە بابە بەرخەکی خاوێن و جوان و پوختە و قەرەو پێم گۆتیە لە مەتعەمی پێم گۆتیە ئەی هاوار ها لا حول ولا قوة الا بالله ئێ باشە بابە لە مەتعەمی هەموو شتی لەگە دەبی دەڕازێننەوە ئا ئا تەرتیباتی هەموو لەگەرە ئێ ها ها بەخوای ئۆینت هەیە بەخوای بەزمت هەیە مالت خرا نەبی لەگەر تەڵەباتیشت. باشە بابە باش لەکن باتەی ئا ئا پێ دەزانم لەکن باتەیانە بەرامبەر چایخانەی قەرداران ئە پێنج کیلۆیەک باشە ماسیەکی پێنج کیلۆیی ئەویش چۆر کەنە وسە سنیەکیەیش دێنمۆ ئێ کچێ تێگەیشتم زانیم بابە هەمووی تەرتیباتی لەگەرێ ئا ئەلی کۆوان جا سەمونی تورکیش هەر لەوێ نزیکە ئەویش دێنم باشە دەی درەنگە ئیشم هەیە دەی باشە باش. خوا حافیز. ئیزعاج بەخێر نەچی بێتامت کرد مردم هەنی لۆ مایە خوشکی دەعوەتان ڕەت هەلە هەلە ئازاد ئەفەندی ئەوە لە کێوەی کوڕم؟ لە مالم لە کێوە؟ درۆی دەکەی وەکی سەگ تازە تەلەفۆنم لەگەر داکت کرد گۆتی لێرە نیە لە بازاری. چەندە شتانە پێچیوە لە بازاری بوو لەگە برادەرم. دیسان دیسان برادەر؟ کورە کوڕم بەسە کورە واز لەو برادەرانە بیس ئەی هاوار وازیان لێ بینە. بابە وەڵا ئێوە بە من ناکرێ وەڵا بە من ناکرێ سبەی هەر تا ئێوارە لێرە حەبس بم. کورە کوڕم ئەو مولک و سامان و سەروەتە لۆ تووە. کورە لۆ کێ کوڕم کێم لە پاش بەجێ دەمێنێ ئەمن سبەینێ بمرم کێ بتوانێ ئەو مولک و سامانەی بپارێزی کاش خۆم لۆ تو نیە لۆ کێیە ئێ وەبکە ئیشێکی بکە سبەینێ درم پێت خۆش بی. باشە باش دێم ئیشاڵا. بەخوای ئەمن کو تێ دەفکرێم ئەتوو ئەمن توشی بەلایەکی دەکەی سەرم دەبێ قوڕێ ئەگەر ئەتوو لەو مەحەلەی فێری مەسڵەحەتەک و ئیش و کار و کاسبیەک نەبی ڕۆژێ هەر تا لەگەڵ خۆڵی تۆلانە ئەو جادە ئی من ئەو جادە ئی تو ئەو شارع ئی من ئەو شارع ئی تو خۆڵیاتەکەی دەبێ سەری. نا نا خوا کەریمە. المهم لێرە دادەنیشی ئەمن ئێستا دەڕۆم بڕێک ئیشم هەیە و دێمەوە بەس قورئان بە حەق بە ساحێبت بێمەوە لێرەت نەبینم چی خراپە پێت دەکەم. باش. باشە دەوەرە دەی لێرە دانیشە ئەمن هەتا بازاڕێ دەچم بڕێک ئیشم هەیە و دێمەوە بەجێ نێری ها. باشە باش. دەی خواحافیز. خێرچی. سەرکار بەرێ. ماندی نەبی. دەست ماچ دەکەم مام شێرۆ بەخێر بێی. باشین. خوبی؟ بەڵێ باشین الحمدللە. ئەدی کا بابە چی وەچووە؟ وەڵا وەتە. سادە بانگی کە. بابە بابە.